آیا امریکا لە ڕوانگەی تورکیا یان لە ڕوانگەی هاوپەیمانی لەگەڵ سەرکردایەتی هەرێمی کوردستان سیاسەتی خۆی لەبارەی کوردەکانەوە داڕێژێتەوە؟ ئایا ئیداریی جۆ بایدن سەرۆکی نوێی ئەمریکا هەڵوێستێک ئەگرێتە بەر هاومەودا بێت لەگەڵ سەرجەم پارتە کوردیەکان تا چ سنوورێک هەڵوێستی ئەمریکا لەبارەی کوردانی دەسەڵاتدار لە هەرێم و ئیداریی خۆسەری لە ڕۆژاوای کوردستان ئەگۆڕێ؟ ئەمانە و پرسیارانەن مایکل ڕۆبن شرۆڤەکاری سیاسی ئەمریکایی لە میانی راپۆرتێک گوروژاندوێتی و هەرخۆشی وەڵامی پرسیارەکانی یاوەتەوە. پەکەکە و ڕێککەوتنی شنگال. ڕۆژی نۆی تشرینی یەکەمی ساڵی 2020 حکوومەتی عراق و حکوومەتی هەرێم ڕێککەوتنێکی هاوبەشی ئەمنیان واژوو کرد بە مەبەستی گەڕاننەوەی سەقامگیری و ئاساییکردنەوەی دۆخی شنگال. لەم بارەیەوە مایکل ڕۆبن توێژەر لە پەیمانگەی ئەمریکان ئینتەرپرایز لە راپۆرتێکدا لەلایەن گۆڤاری ناشنال ئینتەرێستی ئەمریکییەوە بڵاوی کردوەتەوە نووسیوێتی پێویستی بە پەلا بۆ جێبەجێکردنی ئەو ڕێککەوتنە و هۆکاری پاڵپشتی ئەمریکا و نەتەوە یەکگرتوەکان لە بارەی دانوستانەکان پەیوەندیەکی ئەوتۆی نەبوو بە دۆخی شنگال وەک خاچێکی کێشە لەسەر و جێناکۆک لە نێوان عراق و هەرێم، بەڵکو هۆکارەکەی بوونی پارتی کرێکارانی کوردستان پەکەکە بوو. ڕۆبن کە شارەزای بواری کاروباری تورکیا و ئێران و بە شێوەیەکی بەرفراوانتریش ڕۆژهەڵاتی ناوەڕاستە ئەوەی نووسیوە تورکیا پەکەکە وەک کۆمەڵەیەکی تیرۆرز لە قەڵەمەدا و ئەیەوێت لەو ڕێگایەوە تۆڕێک لە سیاسەتمەدار و ڕێکخراوی کوردی لە ناو بەرێت بە بیانووی ئەوەی پەیوەندیان لەگەڵ پەکەکە هەیە. لە ساڵی 1997 لە سەر ڕۆشنایی هەوڵەکانی ئەمریکا بۆ پاڵپشتیکردنی فرۆشتنی چەک بە تورکیا، ئەمریکا پەکەکەی وەک ڕێکخراوێکی تیرۆریستی بیانی لە قەڵەمدا. لەگەڵ ئەوەی هەوڵ هەیە ئەمریکا جارێکی تر پێداچوونەوە بەو بڕیارە بکات، بەڵام واشنگتن بە هۆی ڕێگریەکانی تورکیاوە ناتوانێت جارێکی تر خوێندنەوە بۆ بەڵگەکان بکات. ڕۆبن باسی لەوەش کردووە سەرباری ئەوانەی ڕێککەوتنی نێوان بەغدا و هەولێر لە بارەی شنگال و هەوڵەکانی ئەمریکاش لە دامرکردنەوەی ناکۆچیەکان سەرناگرێت هۆکارەکەشی زۆر سادەیە. ئەویش ئەوەیە سزادانی پەکەکە شەرعیەت بە ڕکابەرەکانی نادات بۆ گەیشتن بە شنگال، چونکە زۆرینەی ئێزدیەکانی ناوچەکە بڕوایان وایە پارتی دیموکرات بە سەرۆکاتی مەسعود بارزانی لە سەردەمی شەڕی داعش ناپاچیان لە ئێزیدیەکان کردووە. بە قسەی ڕۆبن، چاودێرانی کورد ڕۆژ بەڕۆژ زیاتر تێڕوانینیان بۆ خێزانی بارزانیەکان لەبارەی پێڕەوکردنی یاسا واگۆڕێت بۆ هاوشێوەی ئەو تێڕوانینەی عراقیەکان لە ڕابردوو بۆ سەدام حوسێن و خێزانەکەی هەیان بوو. هەر بە قسەی ڕۆبن، ڕەنگە کۆنسۆڵی گشتی لە بارەگاکەی خۆیدا دابنیشێ و جارجارەش سەردانی بەرپرسەکانی پارتی بکات لە نووسینگەکانیان، بەڵام ئەمە ئەو ڕاستیە ناگۆڕێت کە ڕۆژ بەڕۆژ خەڵکی ڕووی ڕاستی دەسەڵاتی پارتی و بارزانیەکانیان بۆ دەرەکەوێت. لە راپۆرتەکەدا ئەوەش هاتووە بە تێڕوانین لەو پێشێلکاری و گەندەڵیانی لە ناو خێزانی بارزانیدا بوونی هەیە پەکەکە لە توانایدایە خۆی دەربخا و وێنێکی جوان بۆ خۆی دروست بکات. لەبەرەوەی سەرکردایەتی و سیاسەتەکەی لەسەر بنەمەی خێزانی نیە و ناچێتە ناو مامەڵەی بازرگانیەوە. ڕۆبن ئەوەشی نووسیوە ئێستا پارتی شەرعیەتی جەماوەری خۆی لەدەستداوە و بە تێڕوانین لە نەبوونی پارتێکی ئۆپۆزسیۆنی زیندوش کە بەدەست ئەو کێشە خێزانیانەوە نەناڵێنێت دوور نیە لە کۆتاییدا پەکەکە هەولێر کۆنترۆڵ بکە. بۆیە هەر یەکە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا و تورکیا زیاتر هەست بە بێهیوای یەکەن لە ئەنجامی گەشە سەندنی هێز و جەماوەری پەکەکە لە عراق و سووریا. هەروەها ڕۆبن باسی لەوە کردووە پێویستە سەرکردە تورکەکان و دیبلۆماتکارە ئەمریکاییەکان لە هۆکارەکانی پشت ئەمە تێبگەن کە ڕاستە تورکیا هەوڵیەوە داد بڕوا بە شوێنکەوتوانی خۆی بێنێت کە پەکەکە ڕێکخراوێکی تیرۆریستیە، بەڵام زۆرینەی کوردەکان پەکەکە بە تاکە جێگرەوە ئابینن بۆ چارەسەرکردن و کۆتایی هێنان بەو سیستمەی لە گەندەڵیدا نوقم بووە. بە پێی راپۆرتەکە ئەمە مانای ئەوە ناگەیەنێت پەکەکە هیچ کەم و کوڕیەکی نییە لە ڕووی پەیڕە و سیاسەت و خراپ بەکارهێنانی دەسەڵات، وەک چۆن مانای ئەوەش ناگەیەنێت ئەمریکا بگەڕێتەوە بۆ ڕابردووی پەکەکە و هیچ گۆڕانکاریەک لە تێڕوانینی خۆی بەرامبەر ئەو پارتە کوردیە نەکا. لەبری هەموو ئەمانە سیاسەتی هەرە زیرەک و واقیعانەی ئەمریکا خۆی لە گفتوگۆ و کۆبوونەوە لەگەڵ کۆمەڵە کوردیەکاندا بینێتەوە. بۆ نمونە شێت دیبلۆماتکارە ئەمریکاییەکان لەگەڵ کەسایەتیە خاوەن پۆستەکانی ناو خێزانی بارزانی کۆ ببنەوە و گفتوگۆیان لەگەڵ دابکەن، بەڵام لە هەمان کاتیشدا پێویستە چاویان بە سەرکردایەتی پەکەکەش بکەوێت.